خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانە بەردەوامی نەچینە لای دوایین تەور و گفتوگۆی ئەمڕۆشمان کە ئەمڕۆ ڕۆژی جیهانی خوێندنەوەی چیرۆکە بۆ منداڵ هەمیشە ئەڵێین منداڵەکانمان ئایندەمانن چۆن بتوانین پەروەردەیان بکەین چۆن ئاگامان لە تەندروستیان بێت چۆن بە شێوازێ لە شێوازەکان مامەڵەی دروستیان لەگەڵا بکەین بۆی هەڵسوکەوتێکی جوانی هەبێت و بتوانێت لە داهاتووە بە باشی مامەڵە بکات لەم نێوەندەشدا کۆمەڵێک پەروەردەی سەرەکی هەیە کە لە نێو خێزان و لە هەمان کاتیشا لە نێو سیستەمی خوێندنا کاردووکی بە هەماهەنگی ئەتوانێ زیاتر ئەم مناڵە ڕۆشنبیرتر کا. یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگە منداڵ هەر لە سەرەتای تەمەنیەوە فێر بێت خوێندنەوەی چیرۆکە، با باسکردنە لەو بابەتانەی کە ڕۆژانە خۆی پرسیاری لەلا دروست ئەبێ. بەردەوام ئەگەر سەرنجی مناڵەکانمان بەین هەمیشە پرسیاری شتەکانی چواردەوری ئەکا، هەمیشە پرسیاری ئەوە کە ئەمە چییە؟ ئەمە بۆ چییە؟ ئەمە بۆچی ئەکرێ؟ یانی ئەمانە بەردەوام ئەکرێ ئەگەر تۆ باسی وەڵامی چییەکانی مناڵ نەیتەوە بێگونان ئەو مناڵە گۆشەگیر دەرەچێ یاخۆ مناڵە لە تەمەنەکانی تریا لەوانەیە شارەزایی لە بوارەکانە نەبێ یاخود تاقەتی نەبێ زۆر جار پرسیارمان لە خۆمان کردووە بۆ منداڵەکانمان تاقەتی مەکتەب و خوێندنیان نیە ئەخ تۆ لە سەرەتاوە بە شێوازێکی وا گۆشت نەکردووە کە حەزی لە خوێندنەوە بێ کە حەزی لە مەکتەب بێ کە حەزی لەوە بێ تێکەڵ بە هاوڕێکانی بێ ئەنجا بە داخەوە ئەو بابەتێکی کێ کە زۆر جار گفتوگۆمان لەسەر کردووە ساحر تەکنەلۆژیا وای لێکردووین مۆبایل و ئایپادەکە کە هەر نەک بچێ بەلای کتێبا هەر حەزیشی لێ نەبێ بیخوێنێتەوە بەڵام ئەوەی کە گرنگە چۆن ئێمە هەوڵ بەین مناڵەکانمان فێری خوێندنەوە بکەین ئەگەر ئایپادی پێ با لە ئایپادەکەیا بخوێنێتەوە بەڵام دووری خەینەوە لە کۆمەڵێ بابەتی کە ئەمانەش کۆمەڵێ تەکنیک و ڕێگای تەواوی خۆی هەیە کە لە ڕێگای مامۆستا و ئەو کەسە بەڕێزانەی کە شارەزان لە بواری پەروەردەی منداڵە ئەتوانن زیاتر ئەومان بۆ ڕوون کەنەوە جا ئێمەش بە خۆشحاڵی و ئەمڕۆ مامۆستا مۆفەق عەربلۆنیمان لەگەڵایە کە مامۆستایەکی ئازیز و هونەرمەندێکی خۆشەویست و خەمخۆرێک لە بواری مناڵانە کە هەمیشە ماوەی چەندین ساڵە لەگەڵ منداڵانا توانیویەتی لە ڕووی شانۆ، لە ڕووی میوزیک، لە ڕووی هونەرەکانی ترەوە وەکو سەرپەرشتیار بەسەر خوێندنگاکانەوە توانیویەتی هەمیشە پەیامە هونەرە جوانەکان بەرێتە ناو خوێندنگاکانەوە لەم نێوەندەشدا ئەمڕۆ توانیویەتی کتێبێکی جوان لەسەر چیرۆک بۆ ئێمە بنووسێت و کە ئەمەش ئەبێتە بەشێکی تر لە پەروەردە بۆ نێو قوتابخانەکان و بە خۆشحاڵیەوە ژمارەیەکی زۆریشی لێ چاپ کراوە. مامۆستا موفەق زۆر زۆر بەخێر بێی بەیانی باش. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس هەموو کاتتان باش و بەیانی و هەموو کاتێکی کوردستانیانی ئازیز شاد و بەختەوەر. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت جێگەی شانازیت و منیش وەکو خوێندکارێکی خۆت پێنج ساڵ خوێندکاری خۆت بووم جێگەی شانازی بۆ ئێمە هەر بمێنیت. مامۆستا ئەمڕۆ ڕۆژی جیهانی خوێندنەوەی چیرۆکە لای منداڵ با سەرەتا بزانین چیرۆک بۆ منداڵ چییە؟ لە کەیەوە دەست پێکا کە ئێمە چیرۆک بۆ مناڵەکانمان بخوێنینەوە؟ سەرەتا بێ یەکسەر کتێبێکی بەینە دەست یاخود چۆن لەگەڵیان خەریک بین؟ بەڵێ زۆر سوپاس. بێگومان چیرۆک کە ئەڵێی چیرۆک ئەتوانێت زۆر بابەتی کە لە خۆ بگرێ بۆیە چیرۆک هۆنینەوەیەکە کە چنینێکە کە بە پێی قۆناغ و بە پێی تەمەن دیاری ئەکرێ، ئێمە زیاتر مەبەستمان لەوەیە کە بۆ مناڵان و بۆ مێردمناڵان یا بۆ بڵێین نەوجەوانان ئەتوانرێت بە پێی هەموو ئەو پێودانگە دەروونیانە و پەروەردەیانەی کە هەن مناڵ لە تەنانەت لە دایەنگاکانیشەوە بتوانانی چیرۆکی بۆ بخوێنیتەوە چونکە هێشتا ئەو پیتەکان فێر نەبووە زیاتر لەوێی لە ڕێی وێنەوە پێوترێ وێنە چیرۆک یا چیرۆکە وێنە، کاتێک کە کۆمەڵێ وێنەی پیشانەی کە لە ناو وێنەکانە چیرۆک هەیە، دیارە بێگومان مامۆستا و دایک و باوک و ئەو کەسانەی کە لە مناڵەکەوە نزیکن بەپێی خوێندنەوەی یا بەپێی ئەو نیگارانەی کە لەبەر دەست مناڵەکەیە یا خۆی چیرۆکی بۆ دروستکە بڵێن لەسەر نیگارەکە چیرۆکە دروستکە یان لەوانەیە خۆی هەر خۆی نیگارەکە چیرۆکێکی کورتی لەگەڵ بێت، چونکە بیرمان نەچێت بۆ دایەنگە ئەبێ کورتترین چیرۆک و کەمترین وشە بەکاربێنی، زیاترین ڕەنگ بەکاربێنی، زیاترین وێنە بەکاربێنی. پاشان کە ئەچێتە مەرحەلەی باخچە بڵێین تەمەنی زیاتر بۆ چوار ساڵ و پێنج ساڵ وانە بەرەو سەرەوە ئەڕوا، دیسان لەوێشەوە هەمان شێوە چیرۆک کاریگەرییەکی زۆر گەورەی هەیە لەسەر مناڵ کە هەر خۆی بۆ خۆی هەمیشە حەزی لەوەیە کە چیرۆکی بۆ بگێڕیتەوە، گوێڕایەڵتە، گوێبیستە بۆ چیرۆکەکان. لەوێش دیسانەوە چیرۆکەکان ئەبێ بیرمان نەچێت کە ئەبێ گرنگییەکی زۆر زۆر زیاتر بە وێنە بەین. نەخشەکان، نیگارەکان دیسان هەمان شێوە، چونکە هێشتا وتمان پیت فێر نەبووە، هێشتا وشە فێر نەبووە، بۆیە لێرەشەوە جاریچکە بێ کەمترین وشە و پیت بەکاربێنی، کەمترین زۆرترین ڕەنگ و با بڵێین ڕەنگ نیگار بەکاربێنی. لەوێشەوە دیسانەوە مامۆستا و دایک و باوک و کەسەکان بە هەمان شێوە ئەکرێت چیرۆکەکانی بۆ بخوێنێتەوە و گوێبیسی بێ و ئەشکرێت ئەم چیرۆکانە بە ئەنیمەیشن پیشان بدرێ، ئەکرێ بە کورتە شانۆیی بە ئۆپەرێت و بە هەر جۆرێک پیشان بدرێت، چونکە بیرمان نەچێت تەنانەت لە ناو شانۆشا چیرۆک هەیە، لە ناو فیلمیشا، لە ناو کورتە فیلما، لە ناو ئەنیمەیشنەکانیشا هەر چیرۆک هەیە. ئیتر بەم شێوەیە تەبعەن ئەچێتە بازنەی یەکی خوێندن و بازنەی دوو و بازنەی سێ. ئەوەی کە مەبەستمانە تەبعەن بازنەی یەکیش هێشتا سەرەتای فێربوونی پیتەکانە، لەوانەیە بۆ ئەوی کە تۆ ڕای بێنی کە ڕای بێنی لەسەر ئەوی کە بخوێنێتەوە چیرۆک بخوێنێتەوە کتێب بخوێنێتەوە بێگومان جار هێشتا ئەوی لە سەرەتایە دیسان و هەمان شێوە پەنا برێتە بەر ئەوەی کە تۆ چۆن بتانی ئەو چیرۆکانەی کە هەن تایبەتمەندن بە تەمەنی ئەو لەگەڵ گەشە و قۆناغی تێگەیشتنی ئەوان بە کەمترین یا بڵین بە کورتترین ماوە کە لێی تێبگات چونکە گەر چیرۆکەکان دوور و درێژ بن ئەگەر شانۆیەکە ئۆپەرێتەکە دوور و درێژ بێ ئەو نەک لێی تێناگا بێزاریش ئەبێ لێی بۆیە ئەمە زۆر گرنگە کە مەرجە پەروەردەی و سایکۆلۆژی و کۆمەڵانسیەکان ڕەچاو بکرێ تا ئەگاتە قۆناغەکانی دواتر بێگومان ئیتر کە گەشتە ئەوەی کە خوێنەواریەکەی باش بوو پیت و وشە و دەستەواژەکان فێر بوو ئیتر خۆی دەسەکا بە خوێنە بەڵام ئەگەر تۆ ئەبەم شێوەیە ڕای بێنی بەردەوام ئەبێ بەڵام ئەگەر ڕای نەیەنی ڕەنگە کۆمەڵێ چیرۆکی زۆر زۆر لە مێشکیا هەبێت یا کۆمەڵێ شتی زۆر لە مێشکیا هەبێت کە خۆی نەتوانێت تاوتوێی بکا بەڵام سەیرەکەی لە چیرۆکێکا تەبعەن بیرمان نەچێ هەموو چیرۆکێ بە کەمترین شێوە پەیامێکی هەیە بەکانی ئەگەر چەند پەیامێکی نەبێ چونکە تۆ دایمەن پەیامەکانت پەروەردەیی و مرۆڤ دۆستی و ئاژەڵ دۆستی و ژینگە دۆستین کە پێشکەش بە مناڵیەکەی بۆیە لە ڕێی ئەو پەیامانەوە لەوانەیە کۆمەڵێ شت لای خۆی تاوتوێ بکا تا ئەگاتە قۆناغەکانی دواتر یانی گەر وەکو ئاماژەم پێکرد تۆ لە سەرەتاوە ڕای بێنی لەسەر وێنە و وێنە چیرۆک وردە وردە دوایی ڕایەتە سەرەوەی کە خۆشی بەردەوام بێ و بخوێنێتەوە و دانەبڕێ لەو جا ئەم خوێندنەوەیە ئەوێ بە چ شێوەیەک بێت بۆی کە تۆ ئەم مناڵە جوان دەستی بگێری بیهێنیتە ناو ئەم جیهانەوە؟ بەڵێ بێگومان خوێندنەوەکە ینی ئەوەمان بیر نەچێت وتمان ئەبێ بۆی بخوێنرێتەوە چیرۆکەکە نیگارەکانی پیشانەیت و بۆی ئەخوێنیتەوە ئەم خوێندنەوەیە تاوەکو بە چێژ بێت تاوەکو مامۆساکە یا دایک و باوکەکە بە سەلیقە بێ من زۆر جار تەنانەت کە کۆمەڵە چیرۆکم خوێنەوە کە تۆمارە کرا و درا بە باخچەکان یا بە خوێندنگەکان نواندنم تیا بەرجەستە ئەکرد یانی کاتێ بۆ نمونە ئەڵێ ورچەکە وتی لەباتی بڵێ ورچەکە وتی تۆ ورچەکە نواندنی ورچەکەی بۆکە ها یاڵێ ڕێویەکە یاڵێ پشیلەکە یا گوڵەکە یا ئەنی ئەو نواندنە کە لە ناو چیرۆکەکە تۆ بەرجەستەی ئەەکەی ئەمە یەکێکە لەو حاڵەتانەی کە چێژ بە مناڵە بەخشێ ئەجا بیرمان نەچێت مۆزیک و گۆرانی و موئەسیرات و ینی هەر جۆرە کردەیە کە هونەر ینی هونەری نواندن و مۆزیک و لەولاش چیرۆکەکە خۆی هەر نووسینی تیایە ڕەنگ و نیگاریشی تیایە کەواتە سەیرەکەی بە هونەرێکی گشتگیر تۆ چیرۆکەکە بۆ مناڵەکە خوێنیتەوە کاریگەری لەسەر زیاد لەسەر دروستە بێت. زۆر باشە مامۆستا زۆر کات ئەڵێن مناڵ کە کاتێ وێنا ئەکێشێ چکە زمانێکی دەربڕینە لای منداڵ کە بۆ مناڵ هەڵسەنگاندنی بۆ ئەکەی هەم لایەنی ئەوەی کە مناڵە لە چ بارودۆخێکایە ئەوەی کە ناتوانێ بە زمان بیڵێ حەزەکا ئەو شتانەی کەی بینێ خۆی بیکێشێ زۆر جار ئەو وێنانەشی کە لە چیرۆکەکانایە تا چەند گرنگە وێنەی ترسانن نەبێ یانی وێنەی چیرۆکێکی وابێ کە تۆ زۆر جار بۆی ئەخوێنیتەوە ئەوەی ئەوێ وەک تۆ بیخوێنێتەوە بەڵام غەڵەتەکە ڕستەی ئەوەیەنێتە پێشەوە ئەوەی بێ نەکەویتە شکانیە مناڵە بەڵکو بۆی تەواو بکەی یۆرە تۆ تۆ ببە بە کەروێشکەکە من ئەبم بە ڕێویەکە یا ئەم ئەم تێکەڵ بوونە تر چ دایک بێ لە ماڵەوە چ مامۆسا بەڕێزەکە بێ چ دادەکە بێ لەگەڵیا بێ ئەمە تا چەند کاریگەریە بێ لەسەری؟ خۆی بە دڵنیایی بە پێی من بۆیە دەهەمین تەرکیز ئەخەمە سەر چی سەر قۆناغ و گەشەی مناڵ یان ئێستا بۆ نمونە بۆ باخچە مناڵ هیچ وشەیەکی تۆقێنەر و ترسێنەر و توندوتیژی نابێ بەکاربێنی لە تەنانەت لە چیرۆکەکەشتا تەنانەت لەو ئاژەڵان و لەو باڵندانەوە دەست پێکەی کە لە دەوروپشتی خۆی هەن یانی بۆ نمونە ئێستا لە کوردستان گەر تۆ بۆ باخچە بنووسی ئەبێت لەو ئاژەڵ و لەو ژینگەیەوە دەست پێ بکەی کە لە کوردستان هەیە بۆ وڵاتی چکە بە هەمان شێوە لەبەرەوە لێرەشا ئاژەڵەکە کە ئەبێ بە بەتەڵی یا بڵێ پاڵەوانی چیرۆکەکە ئەگەر دڕندەش بێتەوە بە ئەو دڕندەیە نابێ بە زەقی پیشانی بی کە مناڵ لێی بترسێ بتۆقێت تەنانەت نیگارەکانیش یانی بۆ نمونە گەر گورگێکی تیا بێت تۆ نابێت بە دەموچاوی بە تیژی و بە دانە تیژەکانی و کەڵبەکانی پیشان بێت چونکە مناڵ لێ ترسێ بۆیە ڕەچاوکردنی قۆناغ و گەشەی مناڵ زۆر زۆر گرنگە لە هەموو بوارێکی ئەدەبی و هونەریە ئەمە خاڵێکە ئەتوانم بڵێم ستاندارتە ناتوانین ئەمە لێی لابین ئەوەی کە جەنابیش دەیڵێی بێگومان تۆ چیرۆکەکە بۆ چییە مەسەن بۆچی ئەم چیرۆکە بۆ ئەو مناڵە لە باخچە یا لە. خوێندنگەیەکی سەتایی خوێنیتەوە بۆ ئەوەی کە ئەو مناڵە ڕابێ لەسەر خوێندنەوە ینی بۆ تۆ ڕاستە چێژی پێبەخشی لە خوێندنەوەکە و لە چیرۆکەکە و لە مانای چیرۆکەکە و پەیامەکانی بەڵام بۆی کە ڕابێ لەسەرەوەی کە ئەویش دەستکا بە خوێندنەوە مادام تۆ ئەتەوێ ڕایبێنی کەواتە لە هەنگاوی داهاتوو دەتوانی تۆش بڵێی لەم چیرۆکە چی فێربووی پرسیاری لێ بکەی پرسیارەکانت چیە لەم چیرۆکە ها سەیرەکەی وەکو جەنابت ئەڵێی ئەویش کۆمەڵێ شت ئەڵێت یا لەوانەیە بڵێی دوای چیرۆکەکە ئەدەی تۆ چیرۆکەکەم بۆ بگێڕەوە لەوانەیە ئەو لە گێڕانەوەکەیا پاش و پێش دروست کا لەوانەیە هەڵەی زمانەوانی دروست کا گرنگ نییە گرنگ ئەوەیە لێی تێگەیشتووە گرنگ ئەوەیە تۆ ڕایهێنی لەسەر خوێندنەوە بەڵام ئەشکرێت ئەگەر چ هەڵەکان چ ڕێزمانی و زمانەوانی بن چ زانستی بن ئەکرێت تۆ بۆی ڕاستکەیتەوە چونکە وەک گوتمان ئەو لە ڕاهێناندایە. ڕاستە. جا مامۆستا مۆفەق ئەمە ئەو تەمەنەیە دایک و باوک یان ڕاهێنەرەکان مامۆستاکان بۆی ئەخوێنێتەوە تەمەنێک هەیە ئیتر خۆی ئەتوانێ بخوێنێتەوە وەک ئەوەی کە بۆ نموونە بەڕێزت هەر کتێبێکت نووسیوە بۆیان لە تەمەنی نەوجەوانانایە ئاماژەت بۆ کرد بۆ ئەم تەمەنە تۆ ئەتوانی چۆن هاوکاری بیت؟ خۆی بێگومان من تەقریبەن بە مەرحەلەکان یان بڵێ بە قۆناغەکان تەقریبەن هەموویم باس کرد لە بازنەی دووەمەوە کە کاتە پۆلی چوار بۆ سەرەوە ئەتوانێ بخوێنێتەوە خۆ ینی گەشتۆتە قۆناغێک ئەتوانێت بخوێنێتەوە ئەگەر ڕاهێنرابێ چونکە لە ماڵی شوهر سەعیەکات ها کتێبەکان زمانی کوردی و عەرەبی ئەوانی ترە خوێنێتەوە کەواتە ڕایەت لەسەر خوێندنەوە بۆ ئەوەی کە تۆ ڕایبێنی لەسەرەوەی کە تەنها بەس گرنگی بە کتێب کتێبی خوێندنگە نەیات چکە ئەوە گرنگە بەڵام لەگەڵەوەشا گرنگە کە ئەو چیرۆک بخوێنێتەوە زانیاری تر بخوێنێتەوە کتێبە زانستیەکان بخوێنێتەوە کتێبە مێژوویەکان بەپێی قۆناغی ئەو بەپێی تێگەیشتنی ئەو بخوێنێتەوە بۆیە ڕایەهێنی کەواتە ئەگەر لەوێ ڕاهێنرابێت لەسەر خوێنرەوە زۆر ئاساییە لە قۆناغەکانی کە بەردەوامە بێ ئەم قۆناغی نەوجەوانان یا بڵێین قۆناغی ئێمە پێڵێن مێردمناڵ یان نەوجەوان لە بەپێی تقریبان ئەو ستاندارتانی کە لە دنیا هەن یا یونسێف ئاماژەی پێکردووە لە دوای سیانزە ساڵی بۆ سەرەوە دەست پێکە ینی یەکێکە لە قۆناغە هەرە هەستەوەرەکانی تەمەنی مناڵ چونکە کۆمەڵێک گۆڕانکاری جەستەی و بایۆلۆجی و دەروونی لەناو ئەو کەسەیا دروست ئەبێ کە لە قۆناغێکایە پێشتر وەکو مناڵێک هەڵسوکەوتی کردووە یاری کردووە ئەها ینی تەنانەت ڕێگری نەبووە لە یاریەکانی و دانیشتن و هەڵسوکەوتی ئێستا وردە وردەکە باری جەستەیی گۆڕانکاری بەسەریە خۆشی کۆمەڵێک بەرپرسیارەتی کێتە سەرشانی بۆیە توانم بڵێم قۆناغێکی زۆر هەستەوەرە کە دایبابان کە مامۆستایان کە ئەوانی کە بەخێوکەری ئەو مناڵن یان بوارە پەروەردەیەکانی ئەو مناڵە فراهەمەکەن ئەبێ زۆر زۆر گرنگی بە ئەو لایەنە بن کە ئەو مناڵە بەرەو قۆناغیشتر بڕوا کە ئەڕوا بەرەو قۆناغی گەنجی یا قۆناغی لاوی بۆیە ئەو قۆناغە تێپەڕبوونە یا بڵێن پەڕینەوەیە لە قۆناغی مناڵیەوە بۆ قۆناغی هەرزە یا بۆ قۆناغی گەنجی لەبەر ئەوە زۆر زۆر گرنگە نەشکێنرێتەوە، سەرکۆنە نەکرێ، سەرزەنشت نەکرێ، بە پێچەوانەوە لێرەیا هاوڕێیەتی زۆر گرنگە، دایک و باوک و مامۆستا هاوڕێی ئەو مناڵە بن، ئەو ئەو نەوجەوانە بن بۆ ئەوەی بتوانێ بە ئاسانی قۆناغەکەی خۆی تێپەڕێنێ و تووشی کۆمەڵێک گرێ و گۆڵی دەروونی نەبێ، چونکە زۆر جار لەم قۆناغەیا ئەو گرێ و گۆڵانەی کە لە ناو دڵی ئەو مناڵە، لە ناو دەروونی ئەو مناڵە دروست دەبێ، بە درێژایی تەمەنی لەگەڵی ئەڕوا. جا ئەگەر ئاماژەیە بە ئەو چیرۆکەی کە من بێگومان ئەم کتێبەیە چیرۆکی هەنی دوا هەنی بڕیاری خۆ دەدا. دوا بەڵێ دوا بڕیاری خۆی دەدا هەر بۆ ئەو تەمەنەیە بۆ قۆناغی نەوجەوانانە کە چیرۆکێکە زۆر واقعی زۆر لە ئێستایا بۆ هەموو ماڵەکان لە هەموو ماڵێکا لە هەموو کوچە و کۆڵانێکا هەنیەک هەیە تەبەن هەنی کچێکە کە لە تەمەنێکایە هەندێک شکست توش بووە بەهۆی زۆر یاریکردن بە ئایپاد و بە ئەوکۆی کە جەنابت ئاماژەت پێ کرد دوورکەوتنەوە لە خوێندن و خووگرتن بە یاری ئەلکترۆنیەکان و سۆشیال میدیا کە ئێمە مەبەستمان نییە بڵێن سۆشیال میدیا قەدەغەیە و خراپە نەخێر بەڵام هەموو تەکنۆلۆجیایەک دیوە خراپەکەی و دیوە باشەکەی هەیە ئێمە باسی دیوە باشەکەی ئەکەین بەکارهێنانی تەکنۆلۆجیا ئێمە ناتوانین یانی ناتوانین خۆمانی لێ لابەین چونکە دنیا بەرەو دنیایەکی تازە و مۆدێرن ئەڕوا مناڵ ئەبێ لەگەڵ ئایپادا بژی لەگەڵ یاریەکانا بژی بەڵام بەپێی قۆناغی خۆی بەپێی ئەو کاتەی کە بۆی دیاریەکەی نەک هەموو کاتی تەرخانکا بۆ ئەوە ئەجینا لەوانەیە وەکو جەنابت وتت لە ئایپادەکەی خۆی بتوانێت هەموو زانیاریەک لەبەر دەستیا بێت بەڵام بەپێی پێویست نەک هەموو کاتی خۆی. تەرخان کا بۆ ئەوە بۆیە لەو ئەو کۆمەڵێک گۆڕان کا بڵێن کۆمەڵێک کێشە تووشە بێ بەڵام من نامێت تەبەن چیرۆکە باسکەم بەس کورتەیەک لەسەری بەڵام لەگەڵ ئەوە شاکە کۆمەڵێ هاوڕێی باش و دایک و باوک و مامۆسا و ئەوانی تر ئەبن بە هۆکار بۆی کە هەنی بڕیاری ڕاست با لە ژیانی خۆی، کە ئێمە مەبەستمانە کە هەموو ئەو تەمەنە کە تەمەنێکی زۆر هەستەوەرە، هەموو گەنجێک، هەموو مناڵێک، هەموو نەوجەوانێک بتوانێت بڕیارێکی دروست و ڕاست با لە ژیانی خۆی و بۆی بەردەوام بێ. ئەمەش توانم بڵێم کرۆکی بابەتەکەی ئێمەیە و ئەگەر ئاماژەیەکی بەم تەبعەن ئەمە ڕێکخراوی سید بە سوپاسێکی زۆرەوە لەگەڵ دەزگای GIZ ی ئەڵمانی چاپیان کرد، 3500 دانەیان لێ چاپ کردووە. بە نووسینی کرمانجی خواروو کە بەسەر شارەکانی هەڵەبجە و سلێمانی و هەولێر و ئەوانە دابەشەکرێ، 900 دانەش بە کرمانجی باکوور بۆ دهۆک، 600 دانەشی لێ تۆمار لێ چاپ کراوە بە عەرەبی بۆ ئەو خوێندنگانەی کە عەرەبین. دەستەکانت تەبعەن بە خۆش بێت. خۆڕاییش دابەشەکرێ بەسەر هەموو خوێندنگەکان. دەستان خۆش بێ. بە ئەمە تایبەتی زۆر زۆر بازنەی گرنگە. سێیەم کە حەوت بۆ نۆ ئەکات. مامۆستا ئەم تەمەنەی کە تۆ بە تایبەتی باسیەکەی تەمەنێکی زۆر زۆر هەستیارە یانی بەڵێ. ئێستا ئەگەر سەیری کۆمەڵگا و ژینگەی ئێستامان بکەی یانی بەڵێ. بارودۆخەکە گۆڕاوە تەکنەلۆژیا تۆ بتەوێ نەتەوێ ساڵ بە ساڵ زیاتریەتە ناومانەوە بەڵام بەداخەوە زۆر جار لە بەکارهێنانەکەیا ئێمە ناهۆشیارین یاخود ناتوانین سوودی باشی لێ ببینین ئەم ڕاستە. تەمەنەش تەمەنێکە بۆی کە تۆ باست کرد ئەو گۆڕانکاریانەی کە تیا دروست ئەبێ خۆی هەست دەکا خۆی بڕیارە خۆی خۆی کوڕە ئەیەوێ خۆی قسە بەڵێ بکات خۆی بەڵێ ڕاست. بڵێ من شتم یان کچێکە لەوانەیە بەوەی کە لە پێشترەوە بە باشی پەروەردە نەکراوە کپکراویەکی لا دروست ئەبێ بەڵێ. تووشی خەمۆکیە بێ لە بەرەو گۆڕانکاریانەی کە بەسەر جەستەیا هاتووە یاخود زۆر جار ئێمە ئەگەر لە ڕێگەی چیرۆکەوە یاخود لە ڕێگەی کۆمەڵێ بابەتی ترەوە ئەتوانین لێرەیا پرسیارەکە دروست ئەبێ ئەتوانین ئەم گەنجە بەبێ ئەوەی شتەکانی لا خۆشەویست بێ ئەوەی کە خراپە ئێمە بە شتێکی زۆر ڕوون و شتێکی زۆر ئاسان وەکو باوک و دایک هاوڕێ بین لەگەڵیا و هیچ نە خۆی بچێ بەلایە نە ئێمەش داوای لێ بکەین ئەمە بەربەستی لەبەردەمیا نابێ بچی بەلای چونکە شتێکە لەو تەمەنەیە لێ قەدەغە کرد ئەوەنەی تر لای خۆشەویستە خۆشەویستە بەلای. ئێمە چۆن بتوانین ئەو ڕێگا ئاسانە بگرینە بەردەم یانی خۆی قەناعەتی بە شتەکان هەبێ؟ پرسیارێکی زۆر زۆر قووڵە چونکە ئەوە هەر ڕاستەوخۆ پەروەردەکردنی جیلێکە. ڕاستە. ئێمە ناتوانین هەموو شتێک قەدەغە بکەین بە تایبەتی لەو قۆناغەیە چونکە وەکو جەنابت فەرمووت کە قەدەغەت کرد ئەو زیاتر خۆشەویستێ بێت خۆشەویستە بێ لایت زۆر بن بە ڕەئی من یانی ئەمە ڕەنگە ڕەئیەکی جیاوازیش بێ بە ڕەئی من زۆر ئاساییە گەر لەو تەمەنەیە هەڵەش بکات چونکە هەموو ئینسانێ کۆمەڵێ هەڵاکە بەڵام هەڵەکان ئەزموونی لێ وەرەگرێ، تەجروبەی لێ وەرەگرێ، زیاتر لێوەی فێرە بێ، زیاتر زاڵە بێ بەسەر کێشەکانا. بۆیە هەندێ جار ئەو هەڵانە کە هەڵەی زۆر زەق نەبن، کاریگەری لەسەر دەروون و لەسەر ئاکار و لەسەر هەموو ژیانی خۆی بکا، ڕەنگە ئاسایی بێت بۆ نموونە لە تەمەنێکا یەکێ لە مناڵێک بڵێین لە تەمەنێکا ڕەنگە زۆر هۆگری خوێندن نەبێ، ڕەنگە ساڵێک نەتوانێت بە پێی پێویست نمرە بێنێ. ئەمە نابێتە هۆی ئەوەی تر کە تۆ ئەونە سەرزەنشت و سەرکۆنەی بکەی کە ئیتر وابزانی دنیا ئاخر بووە. تۆ ڕێگای بۆ خۆشەکەی ئاسانکاری لەگەڵەکەی وای لێکەی کە ساڵی دواتر زۆر لەم ساڵە باشتر بێ. بەڵام ئەگەر تۆ هات و سەرکۆنەت کرد و لەگەڵی بە توندوتیژی جوڵایتەوە و ڕەفتاری ناشرین و توندوتیژت لەگەڵ کرد، بێگومان ئەو لەوانەیە ڕق ئەستوور بێ و خراپتر بەردەوام بێ. بۆیە ئەمە یەکێکە لە حاڵەتەکان کە زۆر گرنگە. یەکێک لە خاڵەکانی تر بەڕای من چۆن ببی بە هاوڕێی مناڵەکەت لە هەر تەمەنێکایە. بە تایبەتی لە تەمەنی نەوجەوان کە یەکێکە لە تەمەنە زۆر زۆر هەستیار و ناسکەکان کە وەکو جەنابت پێت وت خۆی بە هەموو شتێک دائەنێ حەزەکا قسە قسەی خۆی بێ حەزەکا جۆرێک لە خود خۆشەویستی تیابێ حەزەکا وابزانێ کە ئیتر بەس ئەوەی ئەوی زانێ ئیتر کەسی تر نایزانێ بەڵام چۆن وای لێ بکەیت چۆن کە بووی بە هاوڕێی وای لێ بکەیت کە تۆ پەناگەی ئەوی، تۆ هاوڕێی ئەوی، تۆ هەرچی ئەو ئەیڵێ یا ئەو هەرچی هەرچی داخوازیەکی هەیە تۆ گوێی لێگری و ئەتوانی هاوکاری بی. کاتێک کە بوو بە هاوڕێت یانی ئێستا هەر بە سادەترین پێناسە ئەگەر مامۆستا هاوڕێی خوێندکارەکە نەبێ هاوڕێی قوتابیەکە نەبێ و قوتابیەکە مامۆساکەی خۆش نەوێ هیچی لێوە فێر نابێ تۆ هەر بێنە بەر چاوی خۆت لە هەر قۆناغێکی خوێندنتا ئەگەر حەزت لە مامۆستایەک نەبووبێ، حەزت لە وانەکەی نەبووبێ یا جۆرێ لە ڕقت هەبێ بەرامبەری، قەت حەزت نەکردووە بچیتە وانەکەیەوە. بۆیە بە پێچەوانەشەوە ئەو مامۆستای کە خۆشەویست بووە، کە لای خوێندکارەکان هاوڕێ بووە، من هاوڕێ مەبەستم وانیە قۆڵکەی بە قۆڵیا یانی هاوڕێ بە لێی تێبگە هاوڕێ بە لە لە احترامی بگرە ڕێزی بگرە ڕێز لە قودراتی بگرە ڕێز لە تەنانەت شکستەکانیشی بگرە ڕێز لە بەهرەکانی بگرە ئەو کاتە ئەو باشتر لێت تێگا کەواتە بوون بە هاوڕێی مناڵەکانمان بوون بە سێبەری مناڵەکانمان کارێکی زۆر زۆر گرنگە خاڵیش کەش وەیە کە تۆ شتەکانی بە ئاسان بۆ بکەیتەوە ینی ئێمە ناتوانین هەر وەکو ئاماژەمان پێکرد بڵین تەکنەلۆژیا ئیتر بە هیچ شێ تۆ نابێ بچی بەلای تەکنۆلۆژیا و سۆشیال میدیا و قەدەغەیە و قەدە تا قەدەغەیکەی ئەو زیاتر حەزی حەزەکە بچێتە ناو ئەو بوارەوە زۆر ئاسایی ئەگەر مەسەن لە چ یاری ئەلکترۆنیەکان بەکاربێنە چ سۆشیال میدیا بەڵام وەک گوتمان بە ڕێژە نەک هەموو ژیانی ئەو هەر ئەوە بێت یعنی بەداخەوە ئێستا لە هەندێک شوێنێ بینین مناڵان و قوتابیان و ئەمانە ئەوەنەی کەس لەسەر ئایپادەکەیە هیچ یاریی کە هیچ شتێکی تر ناکە ڕاستە قەینا بەڵام ئەی تۆ ئەمە هەر بێ لەوەی کە سستیەکی تەواو لە جەستەی ئەو مناڵە دروستەکە چونکە یاریەکانی تر یاری جەستەییشی تایە ڕائەکا فینکلانکۆ ئەکا خەت خەتێن ئەکا تۆپ تۆپێن ئەکا ها کۆمەڵە یاری جەستەییشی تیایە کە لە هەمان کاتدا ئاسوودەیی دەروونی پێ بەخشێ و جەستەشی زیاتر تەمرین پێ ئەکا و جەستەشی ئەجوڵێنێ بەڵام لێرە کە بە دیار ئایپادەکەوە دانیشێت لەوانەیە ئەگەر مبالغە نەبێ بڵێم جار وا سێ سەعات چوار سەعات بە دیار ئایپادێکەوە دانیشتووە ئەی ئەمە بزانە چ سستیەک لە دەروون و لە جەستەی و لە هەموو شتێکی دروستەکە سەرەڕای ئەوەی کە کاریگەری لەسەر فەقەراتی لەسەر پشتی لەسەر هەموو جەستەی زیاترەکە لەگە هەمە لەو ینی لەوەش بەدەر بێ ئێمە سانسۆرمان نییە ینی بەداخەوە لە هەموو وڵاتان ئەو بەپێی قۆناغی مناڵەکە سانسۆر بۆ کۆمەڵێک شت دائەنرێ کۆمەڵێ سایت و کۆمەڵێ بواری ناپەروەردەیی دائەنرێ کە بۆ ئەو قۆناغە ناشێ لای ئێمە بەداخە ئەوش نییە لەبەر لەوانێ زۆر ئاسایی ئەگەر ئەو سێری بۆ نمونە فیلم کارتۆنێکیشکە لە پڕێکا ڕێکلامێک خۆی پیاکە کە شایستەی بینینی ئەو نەبێت. ڕاستە. بۆیە ئەمەش زۆر گرنگە کە کە یەکێکە لە خاڵە سەرەکیەکان کە ئێمە ڕێگری نەکەین لەوەی کە ئەو دوا خاڵیش ئەوەی کە من ئەمێ زۆر ئاماژەی پێ بکەم ئەوەیە کە چۆن ئەو بەهرە و توانا و ئەو وزەیی کە هەیەتی ئەو مناڵە یا ئەو مێرد مناڵە یا ئەو گەنجە چۆن بتانی تۆ ڕێگا خۆشکەر بی بۆ ئەوەی بەهرەکەی بەردەوام بێ هەر بەهرەیەک جا من بۆ خۆم قەناعەتم وایە کە هیچ ئینسانێک هیچ مرۆڤێک خوا بێ بەهرە دروستی نەکردووە لە بوارێکا بەهرەی هەیە بەس ئەرکی ئێمەیە کە ئەو بەهرەیە بدۆزین و ئەرکی دایک و باوکە ئەرکی مامۆستا و ئەوانی کە دەوروبەرین کە بەهرەکەی بۆ بدۆزنەوە هاوکاری بکەن پەرەی پێبن لەگەڵی بەردەوام بن چونکە ئەگەر ئەمە نەکەی ڕەنگە ئەو توانا زۆرە و ئەو بەهرە زۆرەی کە هەیەتی بە شتێکی تر بە هەدەری با نەک بە شتە باشەکە و بە بەهرە جوانەکە. زۆر زۆر دەستەکانت سپاس خۆش بۆ بێ وتە مامۆستا گیان زۆر جوانەکانت زۆر سپاس. سپاس بۆ هەوڵە جوانەکان سپاستان کتێبەکە ئەکەم. ئەمەنە جوان هەم نووسراوە هەم نەخشێنراوە من بەم ڕاست. تەمەنەوە حەزەکەم بیخوێنمەوە. بالمناسبە ویستم هەر زۆر سپاسی ئەو خاتوون ڕۆزا بکەم دەستی خۆش ڕۆزا بێ. یانی دیزاینێکی زۆر جوان و کۆمەڵێ نیگاری زۆر جوانی کێشا کە ئەمە یەکێکە لە هۆکارەکان یانی تۆ بڵێیت و نەڵێی وەک پێشتر ئاماژەمان پێیا نیگار کاریگەری لەسەر دەروون دروستەکات زیاتر ئێمە گەورەین حەزەکەین سەیری کەین جا بۆ مێرد مناڵێک یان مناڵێک زیاتر لەوانەیە حەزی پێ بکا بۆیە ئەمێ زۆر زۆر سوپاسی ڕۆزا زانا بکەم کە لە بواری نیگار و لە بواری ئێمەش دیزاینەوە دەستخۆشی کارێکی لێ جوانی ئەکەین کرد دووبارە سوپاس سوپاس بۆ بۆ تۆ مامۆستا بەڕێزتان. زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر خۆشحاڵ بووین.